بۆ قسەکردن لەسەر سۆشال میدیا و بەکارهێنانی لە کاتی بانگەشەی هەڵبژاردندا میوانداری دکتۆرە سارا موحسن مامۆستای بەشی ڕاگەیاندن لە زانکۆی سەلاحەددین دەکەین زۆر بەخێر بێت دکتۆرە لەوە دەست پێ دەکەم کاریگەری کام میدیا لەم سەردەمەدا زیاترە بە بۆچوونی تۆ تۆڕە کۆمەڵایەتیەکان یاخود میدیا کلاسیک ئێوارە باش بێگومان بێشک ئەتوانم بڵێم کە لە ئێستادا یەکێک لەو ئامرازە گرنگانەی میدیا کە زۆرترین کاریگەری هەیە و پێشی تەلەڤیزیۆنی شیاوەتەوە وەک هۆکارێکی پەیوەندی جەماوەری بێشک بریتیە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بە کاریگەریترین ئامرازی پەیوەندی کردن و ئامرازی ڕاگەیاندن لە ئێستادا ئەژمارە کرێ و هەتا دێت بەڕاستی کاریگەریەکەی ڕوو لە هەڵکشانە لەبەر هەموو ئەو پلاتفۆرمە ڕەنگاو ڕەنگانەی کە لەناو ئەم تۆڕە کۆمەڵایەتیانەیە بوونیان هەیە و بەکاربەریشی هەتا دێت ڕوو لە زیادبوونە لەبەرەوەی لە ئێستادا بەپێی دوایەمین توێژینەوە کە کراوە سەر و 4 ملیارد لە کۆی دانیشتوانی سەر ڕووی زەوی بەکارهێنەری تۆڕە کۆمەڵایەتیەکانن کەواتە نەک هەر کاریگەری بەڵکو بۆتە پێویستیەکی حەتمی و بەشێکی دانەبڕاو لە ژیانی تاک لە هەموو چین و توێژەکانە باشە تایبەتمەندیەکانی میدیای نوێ چین بەڵێ میدیا بە شێوازێکی گشتی و بە تایبەتی میدیایی نوێ کۆمەڵێک ئەرکی هەیە کۆمەڵێک تایبەتمەندی هەیە بۆیە تۆ ناتوانی لە چەند تایبەتمەندیەکی بچووکە قۆرخی بکەیت یاخود سنوورداری بکەیت بەڵام سەرەکی ترینیان بۆ میدیای نوێ بە گشتی و هەروەها پلاتفۆرمەکانی تۆڕە کۆمەڵایەتیەکان دەتوانین بڵێین کە ئەم تۆڕانە فەزایەکی تەواو ئازاد و فەزایەکی تەواو بێ کۆنتترۆڵە کە هەموو بەکارهێنەران ئەتوانن زۆر بە ئاسانی بەکاری بهێنن لەبەر ئەو خەسڵەتە سادەی و ساکاریەی کە هەیەتی ئەمە لەلایەک لەلایەکی تر تۆڕە کۆمەڵایەتیەکان بە گشتی میدیای نوێ بە تایبەتی دەتوانین بڵێین ئامرازگەلێکن کە تۆ بێ بەرامبەر ئەتوانی بەدەستی بخەیت و بەکاری بهێنی ئەمە جگەلەوەی کە لە کەمترین مەوداو و لە کەمترین چرکەساتە تۆ ئەتوانی هەموو ئەو بابەتانەی کە مەبەستە وەریگری لە هەمان کاتیشدا بیبەخشی بۆیە پێیان ئەوترێ میدیای کارلێک یاخود میدیای تەفاعلی کە ئەمەش یەکێکی ترە لە خەسڵەتەکانیواتە لایەنی ئەرێنی و نەرێنی میدیای نوێ بوو کە تۆ باست کرد لێرەدا خاتون ئەمە لایەنی ئەرێنیە بەڵام کە ئێمە بەڵین لایەنی نەرێنی یاخود لایەنی ئەرێنی تۆڕە کۆمەڵایەتیەکان ناتوانی بڵێ تۆڕە کۆمەڵایەتیەکان تعمیم کەی بڵێ زۆرترین لایەنی ئەرێنی هەیە یاخود زۆرترین لایەنی نەرێنی هەیە ئەکەوێتەوە سەر شێوازی بەکارهێنار یاخود زیاترین لایەنی نەرێنی چییە زۆرترین لایەنی نەرێنی ئەگەڕێتەوە بۆ ئەوەی زۆرترین کات بەهەدەرەبەی لە بەکارهێنانی ئەم تۆڕە کۆمەڵایەتیەکانە تا ڕادەی ئاڵوودەبوون ئەمە یەکێکە لە لایەنە نەرێنیەکان کە بە شێوازێکی خراپ کاردانەوەی لەسەر بەکارهێنەر هەیە ئەمە جگەلەوەی لێرە ئێمە هەمیشە ئەڵین تۆڕە کۆمەڵایەتیەکان یەکێک لە سیماکانی تری وەک لایەنێکی ئەرێنی بریتیە لە چی پەیوەندی کۆمەڵایەتی بەڵام لە هەمان کاتدا لایەنێکی نەرێنی ئەوەیە ئەم پەیوەندیە کۆمەڵایەتیانە لە پەیوەندی کۆمەڵایەتی زیندووەوە دەکاتە پەیوەندی کۆمەڵایەتی مردوو چکە تۆ لە ڕێگەی شاشەیەکەوە دوجار تەعامول لەگەڵ بەرامبەرەکە تا ئەەکەی باش چۆن دەکرێت سوود لە میدیای نوێ وەربگیرێت لە ئێستادا مەبەستمەوەی کۆمەڵایەتیەکان تۆڕە کۆمەڵایەتیەکان بە چ شێوەیەک دروست و کەمتر زیانمان بۆ نمونە زیانی کەمتر ببێت بەڵێ شێئاستی سوود وەرگرتن لە هەمان کاتدا زەرەرمەندبوون لە تۆڕە کۆمەڵایەتیەکان پەیوەستە بە شێوازی مامەڵەکردنی بەکاربەر لەگەڵ هەر یەکێک لەم تۆڕە کۆمەڵایەتیانە من چۆن بەکاری بێنم بەم شێوەیە پەرچەکرداری خۆم بەم شێوەیە فیدباکی خۆم وەرەگرمەوە لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکاندا بۆیە تۆ ناتوانی بڵیت من تاچە ئاستێک لەی سوودمەند دەبم یاخود هەندێک هەرچەندە پسپۆران ڕایجیاوازیان هەیە هەنێکیان ئەڵێن بەڵایە تۆڕە کۆمەڵایەتیەکان هەنێکی تریان ئەڵێن نەخێر گۆڕانکاریەکی ڕیشەییە بەسەر ژیانی مرۆڤایەتی ئاهێناوێتی هەندێکی تر لە بینی هەردووکیاوەستاون من بە بڕوای من وەکو پسپۆڕێکی ڕاگەیاندن دەڵێن تۆڕە کۆمەڵایەتیەکان بەو شێوازەی کە تۆ بەکارهێنەری بەم شێوازە ئەتوانی لێی سوودمەندبی بەباشی بەکاری بێنە بێگومان تۆ بەباشی سوودی لێ وەرەگریت باشە ئەپ و تۆ ئەپێکی زۆرمان ئێستا هەیە تویتەرە تیکتۆکە فەیسبووکە ئینستاگرام پێت وایە کامیان وەکو پسپۆڕێک کامیان سوودی زیاتری بۆ تاکی کۆمەڵگا هەیە کامیشان کەمترین سوودی هەیە کەمترین ناتوانانی بڵێ یەک ئاپ و دوو ئاپ و سێ ئاپ و هەتاوەکو ئێمە کۆمەڵێک ئاگشتی
کمالک پلتفرم و آپی ناصران من هی که لهرمی کردستان بردستن بلام امانه اکتیفا نکه نتوانی گزارش لا تورا کمالاتی کن که بمشش حود حتی دا پلتفرمی که هی نخیر رجی که هجگار برچا من هی هر یکی کن رول و کاریگری بشماری بجه هشتوا لسر شوازی بکار هنانی بوی من نتوانم پید بلیم فیسبوک باشتره لتویتر هر کسو بپی مجالی خوی بپی بواری خوی است ایما ازانین ل کردستان و ل عراق بشوازه کی گشتي سردمی هلبجارد نکانه است ل پروسی سیاسی و ل پروسی هلبجاردنا زورترین کاریګری بجهشتوا اما بتنیا بس نی بو او ایما سود ل تور کوملایته کان ببینین ل حلمتی هلبجارد نکانه ل همان کاده ل سیکترکان جیان ل تری جیان ل بواره جورا او جورا کانه اتوانین پی بلین کا کاریگری و هر وها رولی ایجابی زیادتری هیا بون مونه فیسبوک ازانی است سرو 3 میلیارد بکاره نری هیا کواته اما پیمان علی فیسبوک یک کلو آپانی بپیج حتی جماری بکاره نر زیادتر بیت اما جگلوی بخوی او پلاتفورما او آپا قازانجی که بیه شماره که ده بیتا هوی شوازی گشه کردنی به همان شوا سود به بکاره نری شگینه بلام اما نگاتا اوی که بلین آپکانی تر نخیر ناتوانن لکی برکی آبن لگل فیسبوکا هر یک یک لوانا رولو کاریگری خوی هیا براستی که لچرکستاتی چاوروان نکراو دا رجی هر یک یکان خیالی و بیشماران برزه بیتا ولا روی بکار هینانو باشا اپ اینستاگرام و سناب فیلتری که زوری هیا ابینی روشانا کچانی زور تراند ابینی پیوانیش بونه تا بکار هنری و فیلترانا بکار هنن تا چند کاریگری خرابی کردو تا سر افرتان و کچان برای تو استراجی که زوری فروشنی جلو برگ لانستاگرام بشوی که برچاو زیادی کردو اما چون دبینی تو کاریگری کن سر افرتان چون دبینی دست خوش است ایما باسی او من کرد ویت من ام اپانا رول یان هی لسیکتر و بوار جاوازکانا بتایبتی لبواری سیاسی لبواری اقتصادیش ها رولکی کمتر نیه لبواری سیاسی لبرانبر او خزمتی که پیشکشی سرمایه دارانو یا خود کسانی آبوری ناسو یا خود او کسانی که بزنس کن یا خود بازاری کاریان با خویان دروس کردو به تایبتی لکو لینستگرام اینستگرام است یکی که لو طور کمالایتیانی که بوتا بازاری که کاری برفراوان چنها ستاری با خوی دروس کردو جزور جاراله او ستارانی که اینستگرام دروستی کردو لناو تورا کمالایتی کانه که برکی ستارکانی هولیو دکات لجماری ویو، لجماری فولوور، لجماری او کسانی که متابعه آنه کن بویا امانه توانی و یعنی استغلالی او رجزوری ویو بکن یا خود او رجزوری فولوور سکان یعنی بکن باوی که بازاری که کار با خوی آن دروس بکن بپیچوانه و تو اگر بیا تو بم لاین ایجابیه هنگاوی ببنی لی قازانجکی لی سودمندی نک لی ضررمندی به همان شیوا سناب چات من خوم بش به حالی خوم یک یکم لارزومندانی سناب چات که روزانه بله زور زور بکاری اهنم آپکانی ترم تقریبا فراموش کردوا فیلتر بکاره هنی دکتر فیلتر بکاره هنم بلام چندین دیدی جواز هی با ام فیلترانه استلوانه ویو آنی که متابعه ما کن ببینن بلن فیسه که تری هیا لبروی ایما فلتر بکاره هینی فلتر بکاره هینی نه فلتر زور اکتیف و بقوه تکان بکاره هینم که فیسم اگاره آنی که تاتی یعنی چون من پرسارک لجناب تکم تو پیشکشکاری کی زیره کوریای ام فلترانه بو چی بکار بو چی دان راول ناو سناب چاتا ای بو بکار غیر بو بکار هینان نیا بو بکار هینر نیا کواته تو به بکاری بینی کواته تو ابیت عمل روی خدمت بدلاین درونی و لاین سایکولوژی ورگره که به پیچوانه و من چون مرتاحم بم شوی خون پیشانم اما کاتی که امان دان راوه تنیا بو ما بستی او دان راوه من به شوازه کی جوانترو به فیسه کی باشتر درکوم للای او کسانی که هواداری منه نخیر اما درونیاً آرامیک به من ابخشه بوی من بکاری اهانم بوی اما زور جار اوتریت اما تأثیر لکسایتی اکا زور جار باور بخونه بون دروست اکا لبکار هنانی ام فلترانه بلا من پیتالم نخیر پیچوانه که راسته
چونك امد واجار معامله كردن لقل سايكولوجي اي بكاربر بلام لقل اوش ده هي دكتوره ك بكار هنا فلتره وامزور بني موديلنج انا نصر شامديا وايكرد وكا كانوا افرتاني كي زور زور ولا بوارب كانوا ويان لبس قناعتي عم بخويا نيت اماش لا نكي نريني بيت اما بشوازي كي جشتي بي او تري جري داروني اما تانيا لا توري كومالايتي سناب شات رانجي نداوة توا لطوابي توركاني تري شابها ماشي وهيا تو بس حساب بس تما شابكا اگر فيسبوك بنمونور بجرين شن حسابي فيكت هيا همو امانة او كسانن كلا ديوي لو ديوي شاشة الكترونية كانوا لجير ناوي كسايتية كي تردا خويا نمايشة كان اما زور جار بيوستي بجري داروني وبهست كردن ب كمية وهي أما إلاقي بوني كتو تأثير لك سياتيد بكا ياخدنا باش تديني وسر برسي هالب جاردن أو أمر للسوشيال ميديا إراخي سبارت با هالب جاردن تا چند رچاي بر برسيالتي كومولاتي كراوتي ده زور ناتن دروستا بداخا ومن بيت عليم راش كوانا بيت بليم هميشه بردوام لبروسي هالب جاردن بروسي هالب جاردن إما أجر بينا سينين هالب جاردن چيا هالب جاردن يكيك لسي مكاني ديمقراسيته بياسا بونا نرچاوي ياسا اكري نخصلة كاني ديمقراسية تيتيايا هو كاركشي من راشكاوانا بيت بلم او قوارا او بربجيرو او اجندايانا كميدي خاواني ميديا كانن اتوانا بلم بشيكي سركي امانا كتاوي ميديا كانان ايان چون كميديا كانيان باراستي اوان اراستا كراون بويا امانش چونيان بوي خلقك اراستا اكن بويا لحلمتي خلبجارنا كانا هميشه و بداخوا رچاوی زورترین پیشل کاری اکن ناتن درستانه مامله لگل ورگری خوانه اکن تو بس تماشا بکل استایا نکتن یا لطور کمالایت یکن لطواوی امرازکانی دیکی راگیاندنا زورترین سرپیچی ابینید زورترین نوزراندن دبینید زورترین تو مدبخشینه و ابینید لکات یکا ایم یاسا من هی نزانم دادوران یا خود دادگا بشوازه کی گشتی چه رولی کی هی لکات یکا بی او رولی چاو دیر ببینی بسر دزگا کانی راگه اندینه و یکی لو یاسایانی که همانه یاسای جماره ششی سالی 2008 غلط نبم یاسای خراب بکارهنانی امریکانی پیوندیه چون که ایم ایستا چون تعامل لگل توار کمالایت یکانه اکین لری او امیر زیرکانی که بدستو بدست منو بدست هاولاتیانی دی که تیره ویا اما خوی لخوی دا خراب بکارهنانه چون که ایم ازانین که فضای سوشیال میدیا و کل سرطای اوتم تنیا بکار برکه میدیا کارو روزنامه نوس نیا خلقی آسایش بکاری اهنه و هر و هر روزنامه نوسی هاولاتی که چم که تازه سوشال میدیا درستی کردو بکاری اهنه همو امانه وان کردو نابر پرسانه معامله بکن اما دیوکی تری ولامی پرسیارکت زور حزکم براستی فوکسی بخمسر تا چن رچاوی بر پرسیارتی کمالایتی کراوه تور کمالایت یکان لهم تواوی پروست چار نوساز کانه نکبتن یا قلب جاردن ناتوانی رولی کی بر پرسیارانه یا خود پیشیانه ببینه رنگ ها کارکی او به که امش بشه که زاده گشه تکنولوژیای و امرازه که دیکی را گیاندنه و کو پیویست ناتوانی پیشیانه معملب که اما ها کارکی تر اویا ام فضایه که کنترول نکره يعني لدره وي جم سرگيريا تو ناتواني تطبيقي بربرسيارتي كومالاياتي لسر ان فضايا بكي كفضايا كي تواو كراويا فضايا كي آزادا فضايا كتا استا هجي ياسايق وكو بيويز نيتواني و بنبري او خوشان بكا كالچوارچيوي پروسه هستياركاني وكو پروسه هلب جاردناها بتابتي لهاريمي كردستان دکتر سارا محسن ماموسا بشو راگنده لزنکوی صلاح الدین زور سپاس با آماده بونید بزنید یکنشد زور سپاس من دونه بن یه بار باش